لچیا یارات و هەڵگورد و شەنگیان لە ئەرباباوە دەناڵێن بۆ کۆچی شێری نیشتیمان چیاکەن فرمێس دەبارێنن لە ناو چیاوەک هەڵۆ بوون بوو دژمنژان بوون بۆ ڕزگاری ئەم خاکە وەک فەجری ڕووناک بوون لە شەری خەیوان و ماکێوە قەڵایەکی پۆڵا بوون لە گەرمەی شەری دەستە و یا خەورەی بەرزی گەل بوون داستانی ڕزگاری شاهیدا بۆ زەبری کڵاشین کۆفر کە چۆن دوژمنت ڕادەماڵ بە بڕوا و بە دەنگی تۆفر لەکوونە کۆتر و دۆڵەروت ناوتان و وەک تۆفان دات بۆ جاش و بوو بە ئەحسیەکان مەرگی بێناو و نیشان دات لە سوورداش و بەناری چێوێوە فەرماندەی پارتیزان بوو لە ناو جەرگەی شاردا هەمیشە مۆتەکەی سەرجەلادان بوو تۆ خۆشەویستی هەورێ و دانیشتووی گوندەکان بووی هیوای دڵی هەژاران و شێرینە و مەیدانەکان بووی دۆڵی جافایەتی شاهی بۆ ئەو هەموو نەبەردیەت شار باژێر و نەوت دەهێنێ بۆ پاکی و بۆ کوردایەتیەت چالاکی ناو شار شاهیدا بۆ غەیرەت و چاونە ترسیتان دوژمن دەلەرزی لە ناوتان کاتێتون لێیان دەپرسیتان ئێوە و پیاوە ڕەسەنانە بوون پێشمەرگەی نەو جەرگەی ئاگر لە بامبر زەبری دوژمن بە بڕواوە و زۆر بە سابر گوند بە گوند و تێ و بە تێ و شین پێیورەتان هەرما لە ناو دڵی هەورێکانتان ناوتان بەخێن نووسراوە فەرماندەیەک بوون لە جنسان و مەروەت و وەفا بۆ یەگەڵ قەت لە بیری ناکە ئەو هەموو ڕەنج و جەفا لە چیای خەجەلە ڕزۆک و کێرەنگ و دووبرا شاهیدن چەند پڵنگی جەنگ بەگر بوون بۆ مێژوو نیشانە و دیدن سڵاو لەو ڕۆحە بەرزانەی کە بۆ خاک بوون بە قوربانی ئێوە لە مێژوودا نەمرن فەرماندەکەی کوردستانی دڵتان بۆ کوردایەتی لێی دەدا هێندە گەورە و پرسۆز دەتان گوت بەرامە کوژن کورد خێنی ئێمە پیرۆز نەتانویست هەرگیز خێنی بەرا بەدەستان برژێ بێباک پاکیتان بردە ژێر گوڵ و سەرتان نەدا بۆ کەسی ناپاک سلێمانی بە چاوی سوور بە 200,000 دڵە بۆ ماڵاواییتان هاتن بە هاوار و بە گوڵەوە سڵاو لەو ناوە زیندوانە فەرماندەی پاکی کوردستان جێگەتان فیردەوس بێت ئەی خار